قسەمان ئەوەیە حکومەتەکەمان بۆ ئاوا خەوتووە هیچ بڕێک هینیکی نییە بەرپەرچێکی نییە یەعنی چی ئێمە ئاوا یەڵە یەڵە ملەتەکەمان نەجاتی بێ لەو عەزاب و لەو کیمیای و لەو داروبەرد ئێستا چۆن ڕێ ئەدا تورکیا قەسفمان کا یان ئێران قەسفمان کا ئاخر بۆ ئەوەنە بێ ویژدانن بۆ نایەنە سەر خەت بۆ قسە ناکەن یەعنی چ حەقێکیان بەسەر ئێمەوە هەیە ئێمە ئاوا لێ ئەکەن دەسەڵاتێ یەعنی چۆن چۆنی بە چ حوکم و قانونێکە ئەوان ئاوا لە ئێمە قەسف بکەن مناڵمان بکوژرێ کەس و کارمان بکوژرێ شەهیدمان بە ئەمەنە کەمە ئەوانەش ماوە بێتە سەری خوا هەڵناگری ئاخر ئێوە بۆ وا ئەکەن بۆ نایەنە سەر خەت بۆ خەوتوون ئەڵێی ڕەجەبی جاران هەبوو زوو زوو لەبەر دەرژێر هەنجیرێک کەوتبوو ئەرێ وب ناکەوێتە دەمم ناکەوێتە دەم ئێ ئێوەش وەکو ڕەجەبتان لێ هاتووە عەیب ناکەن شەرم ناکەن هەر پارە کۆکەن و هەر دزی بکەن هەر ئەم سەر هەر ئەو سەر هەتا کەی تورکیا قەسفمان کا یان ئێران قەسفمان کات ئاخر گوناحین ئێمەش مناڵمان هەمووی لە دەرەوەیە مناڵمان هەمووی لە ئیش و کارە با خون هی خۆشم نەبێ ئەی کەس و کارەکەم ئەی ئەم ئەهلە کوردە فەقیرە هەمووی ڕەش و ڕووت هەمووی دەربەدەر بووە هەمووی گوناح و فەقیر کەس ئاگای لە کەس نەماوە ئیستا یەکێک هەڵناسێ قسەیەک ناکا من چی لە حکومەت کەم بۆچی بێدەنگن وەڵایی کەس نازانێ بۆچی بێدەنگن هەمووی بوون بە کارەکەری تورکیا و کارەکەری ئێران هەمووی ئەوەیە هیچی تر نییە خزمەکاری ئەوانن هیچ ڕەئیس جمهورێکمان نییە ئێمە لێرە هیچ کەسێکمان نییە لێرە. لە دێر زەمانەوە تورک و فارس و عەرەب هەر خەریکی کورد کوشتن بوون. کوردیان هەر کوشتووە. ئەمەش بە ڕاستی شتێکی زۆر ناڕەحەتە بۆ کورد کە ئمڕۆ بیستمان کەوا بارەگاکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆردومان کراوە ئەمە یەکەم جاریش نییە چەند یەکەم جاریش نابێ و دووەم جاریش نابێ هەر بەردەوامە بێ بەداخەوە کەوا حکومەتی عێراقی بە هیچ جۆرێ هەڵوێستی نییە بەرامبەر بەم پێشێلکاریانە کە ئەکرێت لە وڵاتەکە سەروەری وڵاتەکەیان بەزانووە ئەمان بە هیچ جۆرێ هەڵوێستێکیان نییە کە بتوانن چارەسەرێ بۆ ئەم داگیرکاری و ئەم کوشتار و ئەم پێشێلکاریە بدۆزنەوە. ڕوونیش بۆتەوە و ئاشکرا بووە کەوا چەکی کیمیاوی بەکارهێناوە لە بە تایبەتی لە هەرێمی کوردستانیش و لە باکوری کوردستان شار بەکاری هێناوە. وەڵای تەبعەن ئەوانە بەرژەوەندی تایبەتی خۆیان هەیە بۆیە هەڵوێستیان نیە بەرامبەر لەگەڵ ئەوانە خۆی ئەبێ بەڕاستی میلەت هەڵوێستی هەبێ بەرامبەر بەم پێشێلکاریانە میلەتیش بەو شێوەیە کە دابەش کراوە بەسەر چەند هینێکە. چی ئەوێ لە کورد تورکیا بۆچی تورکیا هەدەفی هەدەفی ئەوەیە کەوا کورد زەعیف بکا و هەرێمی کوردستانیش زەعیف بکا. ئەوە یەکێکە لە هەدەفەکانی و لە ئامانجەکانی.